زۆر لە تیرستانی داعش کوژران هاوکە توپخانەکانی پێشمەرگە بە سەری مۆڵگە و جموجوڵەکانی داعشیان تۆباران کردو و تیرۆریستانی ناچاری وڵاتن و پاشەکشێ کرد. هاوکارمان هەڵکەوت عەزیز لە راپۆرتێکدا دەستەکانی ئەو تیرۆریستانەوە دەخاتە ڕوو. هێزەکانی پێشمەرگەی کوردستان لە سنووری کەرکووک شکستیان بە پلانێکی گەورەی تیرۆریستانی داعش هێنا. دوایەوەی ویستیان لە چەند قۆڵێکەوە پەلەماری سەنگەرەکانی پێشمەرگە بدەن. لەو شەڕانەدا پێشمەرگە بە چەچی قورس و سووک بە توندی بەرپەرچی تیرۆریستانی داعش ژمارەیەکی زۆریان لێ کوشتن. سەر لە بەیانی ئەمڕۆ چەکدارەکانی داعش هەوڵی ئەوەیاندا پەلەماری هێزەکانی پێشمەرگە بدەن، بەڵام هەروەک خۆتان دەبینن پێشمەرگە بە توندی بەرپەرچی چەکدارەکانی داعشی داوەتەوە و ئەوان کوژراوە، برینداریان هەیە و دوو کوژراوەشیان لە سەر چەکدارەکە دەبینرێت. كل منطقي فوتوار هزمي كل منطقي لا تلدور هزمي كل منطقي بشير هزمي كل برامج سكتا هزمي لا مش وين كان 10 سنه وتوقيت بو عام دس يعني بهزم كدن كم من ولا انت عندنا اما حد بيزو او عند دس كان اما فعلا اما بالتاكيد لس عاد وانش هم اماده وين هم بيزو مكان السنغرا بين خوما هم لغال هم افسر كان هم للسنغرا دانش تبوين ساور او بن كتقن لغي كم ار بي جي او انت قانيان اما لو عند صف شج قردان ما بيانو نابد بۆ من تاکیدیش دەکەم دڵنیاسم لەوەی کە بەسای خۆشمان بینیمان دوو سەتەی داعش کوژرا بوون لە سەر سرەکە لە ئاشکارشان تاک و بیانی لەوێدا دوو هەمەر هاتن جەنازەکانیان بردەوە. برینداریشان هەیە بە تاکید لەبێت ئێمە مراقبی کەمان هەبووە لەسەریانە ئاگامان لێبوو کە برینداریشان هەبوو و کوژرایشان زیاتر هەبووە. ئێمەش خۆمان بێ زیانی ئەلحەمدوڵ. پێشمەرگەکان دەڵێن وەک هەمیشە ئەمزارەشیان سەرکەوتوو بوون و وەڵامی توندی تیرۆریستانیان دایەوە. دەژڵێن بە هیچ شێوەیەک ڕێگە نادەن داعش زیان بە پێکهاتەکانی کەرکووک بگێنێت. تیرۆریستانی چەتەی داعش هێرشیان کردە سەر ئەم پردەی مریەم بەگ بە حیسابی خۆیان لێرە بپەڕنەوە، بەڵام پێشمەرگە وەڵامێکی زۆر باشی دانەوە و جەنازەیان لێبەجێماوە. هەتاکو ڕۆژهەڵات دوای هەمەر هات جەنازەکانی بردەوە و گوزێکی باشمان لێیان وەشاندووە. وەزنا شێرین بە هیچ شێوەیەک لێرە بێنە پێشەوە. شەڕێکی سەخت لە نێوان ئێمە و چەتەکانی داعش ڕوویدا. بەرپەچێکی چاکیان ماندایەوە و ورایان زۆر زۆر ڕووخاوە و ناتوانن یەک دقا لە بەردەم هێزەکانی پێشمەرگە خۆیان بگرن. ئەم خاکەی کە تۆ ئەیبینی ئەمە ئامانەتە خاکی کوردستانە، ئەبێ وەکو چاومان بیپارێزین. لە هەموو مەحولەکان هەر لە دووزەوە هەتا چیتە گوێر لە هەموو شوێنەکانەوە شکاون. پەلەمارەکانمان شکاندوون، هورەی پێشمەرگە زۆر بەرزە. ئێستا چاوەڕێی ئەمرەکەین، هەر کاتی ئەمرمان فێکرە ئێمە ئامادەین هەر شوێ بڵێن ئەیگرین، هەر شوێنە سەختە ئەیگرین. سەر لە بەیانی ئەمڕۆ لە میحوەری کەرکووک تیرۆریستانی داعش خۆیان کۆ کردەوە بۆ ئەوەی پەلەماری هێزەکانی پێشمەرگە بدەن و پێشڕەوی بکەن. بەڵام پێشمەرگەکان وانەیەکی وایاندان تەنانەت لە حەشەرگەکانیشیان دیار نەمان و هەڵاتن. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک، سەنگەرەکانی هێزی پێشمەرگە. گرنگانی شێوە ڕابردوو تیرۆریستانی داعش دزاین کردنەوە ناحیەی گوێرە و بۆ ماوەی چەند سەعاتی ئەو ناحیەیاندا گیر کردو و پاشان هێزەکانی